منداڵەکە برینی خوێنی زۆر لێ دەڕۆیشت، 100% ئەو منداڵە دڵی لە لێدان کەوت بوو. سەر لە ئێوارەی ڕۆژی پێنجشەممە، کاتژمێر نزیکەی 6:20 سەر لە ئێوارە بوو، لە حاڵەتێکی ڕووداوی هاتوچۆدا کە منداڵێکی 2 ساڵان بەداخەوە تێیدا بوو قوربانی. منداڵەکە برینی خوێنی زۆر لێ دەڕۆیشت، لە دوورەوە بینیم حاڵەتەکەی زۆر زۆر تەواری بوو. منیش خۆم بۆ نەگیرا، لە نزیکەی 100 مەترەوە ڕام کرد بۆ فریاکەوتنی منداڵەکە. لەو حاڵەتەدا کە بینیم بە پێی ڕێکارە تەندروستیەکان 100% ئەو منداڵە دڵی لە لێدان کەوت بوو. منیش منداڵەکەم لە باوکی وەرگرتم و خستمە ناو سارە. لە ناو سارەدا CPR م بۆ ئەنجامدا کە بریتیە لە سیکشێلانی هەست کەسێک کە دڵی لە لێدان دەکەوێت. بە هەمان کاتیشدا منداڵەکە خوێن لە دەمیدا کۆ بوو و چانسی خنکان و گیرانی بۆڕیسیەکانی لێ دەکرا. لەوەشدا من خستمە سەر لای ڕاست و بەدەم ئۆکسیجینم پێدا. سوپاس بۆ خوای گەورە منداڵەکە دڵی کەوتەوە کار و هەر لە ڕێگا ئەو کارە کارانەم بۆ دووبارە دەکردەوە بۆی منداڵەکە ئۆکسیجینی خۆی بەشی پێویست وەربگرێت و دڵیشی بە ئاسایی ئیش بکات. هێنامان بۆ بەشی تەواری و هەر لێ بۆ خۆم وەک لە ڤیدیۆکە دیارە هەموو ڕێکارەکانم بۆ ئەنجامدا و برادەرانیشم هاوکارانم لێرە هاوکاریان کردین بۆ دانانی کانولا و زیاتر هاندەر بوون بۆ ئەوەی ئیشەکەمان سەرکەوتوو بێ و دەستی ئەوانیش خۆش بێ و لە خوای بەزیاد بێ. ئێستا منداڵەکە تەندروستی باشە. هەر لێرە لە ژێر چاودێری دکتۆردا بوو یاخود بەڕێکرا بۆ سلێمانی؟ بەهۆی سەختی برینەکەیەوە منداڵەکەمان نارد بۆ سلێمانی، لەوێ بۆ دکتۆری ئیختیساس کە پێی دەڵێن دکتۆری جەراحی مێشک و دەماری جەراح و مێشک و دەماری دەویست، لەوێ ئیشەکەی بە تەواوەتی بۆ جێبەجێ کرابوو. سوپاس بۆ خوای گەورە منداڵەکە نێراوەتەوە ماڵەوە و لە ماڵەوەش ئیش هەر لەژێر چاودێری مندا بۆ تەداوی و بۆ ڕێکارە تەندروستیەکانی.